دوای زیاتر لە دوو ساڵ لە تەشەنەکردنی کۆرۆنا بەرپرسانی ئێرانی بڕیاریان داوە. دوای پشووەکانی نەورۆز دەوامی فەرمانگە و خوێندنگا و زانکۆکان ئاسایی بکرێتەوە. لە کاتێکدا کە لە 26 مانگی ڕابردوودا ئێران 6 چەپۆلی گەورەی کۆرۆنای بەخۆیەوە بینیوە و بە پێی ئامارە فەرمیەکان زیاتر لە 7 میلیۆن کەس توش بوون و 140 هزار کەسیش گیانیان لەدەستداوە، زۆربەی جونگەکانی ژیان تووشی گرفت بوون و ئابووری ئێرانیش زیانێکی گەورەی پێگەیشتووە. هاوکاتبوونی بڵاوبوونەوەی کۆرۆنا و گەمارۆ ئابووریەکان لەم دوو ساڵی ڕابردوو داوای کرد ئێران دژوارترین و بێوێنەترین هەڵاوسانی ئابووری بەخۆیەوە ببینێت. لە ئێستادا و بەدابەزینی ئامارەکانی ڕۆژانەی کۆرۆنا و لە هەمان کاتدا ڤاکسینەکردنی زۆربەی هاوڵاتیان، حکومەتی ئێران بڕیاری داوە لە ڕۆژی یەکشەممەی داهاتووەوە دەوامی فەرمانگەکان و خوێندنی خوێندنگا و زانکۆکان ئاسایی بکرێتەوە و ئەمەش ئەتوانێت هەنگاوێکی سەرەتایی بەڵام گرنگ بێت بۆ دەربازبوون لە دۆخی سەردەمی کۆرۆنا. هاوکات ئەگەری سەرکەوتنی دانوستانە ئەتۆمیەکانیش زیاتر لە هەمیشەیەوە ئەمەش ئەگەر ڕووبدات ئەتوانێت هەنگاوێکی گرنگی دیکە بێت بۆ گەشەی ئابووری ئێران. ئێران یەکێک لە وڵاتانی ناوچەکە بووە کە زیاترین ڕێژەی ڤاکسینەکردنی هاوڵاتیانی تۆمار کردووە و هەروەها یەکێک لە وڵاتانەیە کە لە ئاستی جیهانیدا توانی خۆی ڤاکسینی دژبە کۆرۆنا بەرهەم بهێنێت. تا ئێستاش زیاتر لە 145 میلیۆن دۆز ڤاکسین لە ئێران بەکار هاتووە و لە سەدا 76 هاوڵاتیان یەک دۆز و لە سەدا 68ش هەردوو دۆز ڤاکسینیان بەکارهێناوە. دابەزینی ئامارەکانی کۆرۆنا و ئاساییبوونەوەی ژیان و هەروەها بەرزبوونەوەی بەرچاوی ڕێژەی گەشتیار لە پشووەکانی نەورۆزی ئەمساڵ وای کردووە هاوڵاتیانی ئێرانی دوای زیاتر لە دوو ساڵ هیوایەکی تازەیان بە ساڵی نوێ بێت، هیوایەک کە ئەتوانێت بە ڕاگەیاندنی هەواڵی ڕێککەوتن لە ڤیەننا سەرەتای قۆناغێکی نوێ بێت بۆ ئێرانیەکان. سامان سلێمانی، کورتسات نیوز.